خوا ئەوان بە خۆیان وا دانیشتنە لەسەر مێزەکانیان ئەو ئاوەی دەخۆن، ئەگە ئەو ئاوەی دەخۆن با بلێن دەخۆین، دانیشتە ئایەمە خەتەری دەخۆن، فەقیریش ئەو ئاوە پیسەی بخوا خوا قبول دەکا ئەوەی؟ عەیبە بەسە تا کەنجی گەندەلی. هەموو عەردەی کەلەشێتان فرۆشت، هەدەلێن پارە نییە، پارەی ئەو عەردەی بینە ئەو پرۆژانە پێ چاکە. لە سوبەی وا بینە پارەی ئەو عەردانە بینە. ئەمن لە سوبەی وە ئەو عەردانە کە هەر قەتعەت بە 40 ملیۆن و بە 6 ملیۆنی دایە، بینە و پارەی بینە کاکە نەمان دێ، ئەمە پارەمان نایە ماڵ و بلێ ماڵ و 5 وەرەقە دەنێ، وەڵا نامانەوێ. بینا و پرۆژەمان لۆ چاکاوی دی لۆ خۆتان. داوا لەوی دەکەین، لە برا گەورەی دەکەین بێتە سەرخەت، محافزی دهۆک بێتە سەرخەت، با بێتە سەرخەت، هەموویان با بێنە سەرخەت، با برا گەورە بێت سەرخەت. ئاگداریان دەکەینەوە بەسە با تا کەس زولم لە فەقیری. ئەوها بڕوا هەر کەس واسی بچێ عەرەبە چی بینی، ئەوە پێشتر عەرەب هاتیە لە حەفتایەکان هاتیە کەلەکی داگیر کردیە، خەلکی دەرکردیە، خەلک ئەو وەختی دەرکرا زەمانی بەحس. ئەگەر ئەوها بڕوا هەم خەلک بچێ عەرەب بینی، ئەمانە هەموو دەبی کەلەکی بەجی بێنینەوە بدەینەوە عەرەبان، دیسان تعریب بکرێنەوە. هەر کەسش بۆ عەرەبە چی بینی بلێ ئەوە ملچێویە من دەکڕمەوە. ئێستا ماڵ هەیە لەو کەلەکەی عەرەب لە محکەمەی شکایەتی لێ کردیە، دوو جار پارەی لێ ساندیە، دەلێ ئێستاش پارەم دەوێ، ماڵ لەو کەلەکەی هەیە. هەموو ئەوە چ عەرەبمان لێ قیت دەکەنەوە، لە خەیاڵ دەستێ وەرە پارەتان بدەینێ. عەیبە بەسە تا کەنجی لۆ بەرچی خۆتان، لۆ گیرفانی خۆتان نەگەڕایتەوە یەک دیناریش. ئەو عەردانە هەموو بەچل نا نەخێر ئێز نەکرایتە پرۆژە، ئادە لێ پارەمان نییە. ئەوە لێرە قطعە فرۆشرایە بە 40 ملیۆن دیناری، قطعە لەولای بە 6 ملیۆن و 70 ملیۆنی قطعە فرۆشرایە، کا ئەو پارەیە.